هاتوچۆی کەرکووک بە هاوکاری ئاسایش و پۆلیسی قەزای داقوق هەڵمەتێکی فراوانی بۆ ئەم مەبەستە دەست پێکرد. هاوڵاتیان و بەشێکی زۆری شۆفێرانیش خۆشحاڵی خۆیان بەم هەڵمەتە دەربڕی و داواکار بوون ئەم جۆرە هەڵمەتانە بەردەوامی هەبێت. بەرەوبەری ڕێگاوبانی هاتوچۆی دەرەوەی کەرکووکیش ئاماژەی بۆ ئەوە کرد هەڵمەتەکە بەردەوام دەبێت و ڕێوشنی قانونیش بەرامبەر بەو شۆفێرانە دەگرنە بەر کە سەرپێچی دەکەن. بە مەبەستی کۆنترۆڵ کردنی دیاردەی سەرپێچی هاتوچۆ و پابەند نەبوونی بەشێک لە شۆفێران بە قانون و ڕێنمایەکانی هاتوچۆ و هەروەها نیگەرانی هاوڵاتیان لەو دیاردەیە، بەڕێوەبەرەتی پۆلیسی هاتوچۆی کەرکووک بە هاوکاری ئاسایش و پۆلیسی قەزای داقوق هەڵمەتێکی فراوانیان دەست پێکرد. بەڕێوەبەری ڕێگاوبانی هاتوچۆی دەرەوەی کەرکووکیش ڕایدەگەیەنێت ئەو هەڵمەتە بەردەوام دەبێت و داواش لە شۆفێران دەکات بۆ سەلامەتی ژیانی خۆیان و هاوڵاتیان بە ڕێنمایەکانی هاتوچۆ پابەند بن. هەروەها سەرۆک ئەنجومەنی قەزاکەیش ئەو جۆرە هەڵمەتەی بە پێویست زانی و پشتگیری ئەنجومەنی بۆ پۆلیسی هاتوچۆ دووپات کردەوە. قامت مديرية مرور محافظة كركوك بتوجيه من السيد مدير مرور المحافظة المحترم وأيضا باشة مديرية قسم الطرق الخارجية وەکو بەڕێوەبەرایەتی پۆلیسی هاتوچۆی کەرکووک هەڵمەتێکمان دەست پێکردووە بۆ سزادانی سەرپێچیکاران و ئەو شۆفێرانەی کە پابەند نابن بە ڕێنماییەکانی هاتوچۆوە. ئەم هەڵمەتەشمان بەردەوام دەبێت. سوپاسی لایەنە پەیوەندیدارەکانی ئەم شارە ئەکەین کە پاڵپشتی تەواوی ئێمەن بۆ ئەوەی بتوانین بە تەواوی یاسا جێبەجێ بکەین بۆ نەهێشتنی سەرجەم ئەو سەرپێچیانەی کەوا لەلایەن هەندێک لە شۆفێرەکانەوە ئەکرێت کە هەڵگری مۆڵەت نین یان هەڵگری سەنەوی نین بۆیە ئێمە داواکارین لە سەرجەم هاوڵاتیانی خۆشەویستی داخۆوق لە سەرجەم لایەنە پەیوەنددارەکان پارتە سیاسیەکان بە هەموومانەوە بتوانین شارەکەی خۆمان پێش بخەین بە نەهێشتنی ئەو سەرپێچیانەی کەوا لەلایەن هاوڵاتیان و شۆفێرەکانەوە ئەکرێت چونکە ئەمە بۆ پێشکەوتنی شارەکەمانە لای بەڕێستان زۆر و ئاشکرایە کە زیاتر لە 500 بۆ 600 سەیارەی نامۆ لە شارەکەمانە بوونمانەیە بەهۆی هاتنی نازحینەوە. بۆیە ئەمانەوێت ئێمە لە ڕووی ئەمیشەوە هاوکاری سەرجەم دانیشتوانی قەزای داقوق بکەین و بۆیە بە هەموومانەوە پشتگیری بەڕێوەبەرایەتی پۆلیسی هاتوچۆ بکەین. بەشێکی زۆری شۆفێران و هاوڵاتیانی قەزای داقوقش سوپاسگوزاری پۆلیسی هاتوچۆ بوون لە پایەی خزمەتەکانیان و داواکاریش بوون بەردەوام بن لە چاودێریکردنی سەرپێچیکاران و ئەو جۆرە هەڵمەتەشیان بە پێویست زانی. ئێستا لێرەت کە دوو دوو سیارە ئەوە سێلەم بەرەوبەر سیارە ناتوانێت ڕێ بکات. ئەسڵەن تووشی خەڵك تووشی حادثە تشی دەرێ ناو جادەی ڕئیسی داقوقا. ئێمە پێمان باشە ئەم هەڵمەتە بە بەردەوام بێ مەفرەزەی لە کەرکووک بێت ئەسڵەن بۆ محاسەبەی خەڵکی خەڵک زۆر وایە لە ناوڕاست جادەگا بەستی محاسەبەش ناکرێت. بەڕاستی شتێکی زۆر جاکە ئەم هەڵمەتەی مرور کە ڕۆژانە ئەم چاودێری بکاتە سەر شۆفێران هەم بۆ سەلامەتی گیانی شۆفێران و هەم بۆ ئەوانەیشی سەرنشینان لەگەڵی سەر دەکەون شتێکی زۆر چاکە ئەبێ مرور هاتوچۆ بەردەوام بێ لەسەر ئەم ئیشوکارەی بۆ ئەوەی هین کەم بکاتەوە مەترسی زۆر کەم بکاتەوە لەسەر خەڵکی و لەسەر هاوڵاتی هەروەها لەسەر شۆفێران و دوای ئەوسا ئەوەش دوورە خاتووە لە شۆفێران کە تووشی حادث و ئەوانە بن. ئێمە وەکو هاوڵاتانی قەزای داقوق دیارە دەستخۆشی لە پۆلیسی هاتوچۆی کەرکووکەکەی بۆ ئەم هەڵمەتە بەڕاستی هەڵمەتێکی زۆر باشە بۆ ئەوەی ئەو قەرەباڵغی و ئەو ئزدحامەی کە لە نێوان جادەی ڕەییسی سەرەکی داقوقا هەیە کەم بکرێتەوە و داواکارین لە خەڵک و لە شۆفێرانی شاوکاریان بکەن چونکە شتێکی پیرۆزە شتێکی باشە چی سوودی هەیە بۆ خەڵک و سوودی هەیە بۆ شۆفێرانیش. ماوەیەکە بەهۆی پابەند نەبوونی شۆفێران بە ڕێنمایەکانی هاتوچۆ و زۆربوونی سەرپێچی شۆفێران لەو ڕێنمایانە چەندین ڕووداوی هاتوچۆ لە قەزاکە ڕوویداوە و هەروەها قەڵەباڵێکی زۆریش لێکەوتووەتەوە. ئەمەش هاوڵاتیانی نیگەران کردووە و داوا لەلایەنی پەیوەندیدارەکان دەکەن ڕێوشوێنی توند بەرامبەر شۆفێران و سەرپێچیکاران بگرنە بەر و چاودێری وردی هاتوچۆی شۆفێران بکەن. محەممەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داقوق. یاری کۆمپیوتەر ئاهەنگی دەرچوونیان لە هۆڵی لایفتی ئەنجامدا کە ژمارەیان زیاتر لە 40 فێرخواز بوون.